بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ابن خلدون یەکێکە لە گەورە بیریارانی ئومەتی ئیسلامی مەقولەیەکی مەشهوری هەیە، ئەفەرمێت چۆن ئینسان لە دایک ئەبێ، دواتر وردە وردە مناڵە و گەورە ئەبێ، ئەبێتە گەنجێکی زۆر بەتوانە، دواتر ڕائەوەستێ، اینجا وردە وردە نەخۆشیەکان و پیری سەری تێ ئەکات و لە کۆتایە ئەمرێ. ئەفەرمێ هەموو حەضارەتەکان، هەموو دەوڵەتەکان بە هەمان شێواز لە دایک ئەبن، بەهێز ئەبن، پیر و لاواز ئەبن و ئەمرن. دەوڵەتی عەباسی یەکێکە لەو دەوڵەتانەی یان یەکێکە لەو خلافەتە ئیسلامیانەی کە 500 ساڵ ژیانی هەبووە لەناو ئومەتی ئیسلامی. 500 ساڵ علم و معرفەت و زانیاری و زانست کۆ کراوەتەوە، 500 ساڵ جیهاد لە پێناوی خۆیان کراوە. لەم پەڕی دنیا بۆ ئەو پەڕی دنیا جێشی ئیسلامی گەیشتە کەنارەکانی سین و زۆر شوێن لە سین داگیر کرا. ئومەتی ئیسلامی لە زەمەنی عەباسیەکانە دەرگایانێکی خەیری زۆر گەورە بەسەبەب ئەوانەوە لە ئومەتی ئیسلامی کرایەوە. لە کۆتایی عمری دەوڵەتەکە دەوڵەت پیر بوو، کەسانی نەشیاو بوونە گەورە و سەرکردەی دەوڵەتەکە، وهای لێ هات خلافەتی ئیسلامی وردەوردە بەرەو زەعیف بوون ئەڕۆشت. تەتار و مەغۆل لە مەنتیقەی سینەوە وردەوردە دەستیان کرد بە داگیرکردنی دەوڵەتی ئیسلامی و دەوڵەی خوارزمیان ڕوخان، هێرشیان هێنا پاکستان و ئەفغانستان و وڵاتی ئێران و زۆر شوێنیان ئۆزباکستانی ئەمڕۆ زۆر وڵاتی تر لەو دووەلانە هەمووی داگیر کرا، هەتاوەکو گەیشتە کەناری بەغدا، هێشتا خەلیفە بە ئاگا نەهات. هۆکارگەل زۆرن بۆ ئەوەی کە بۆ خەلیفە بە ئاگا نەهات. یەکێک لەوانە ئیبن العەلقەمی کە وەزیری ئەو بوو، با بڵێن سەرۆک وەزیران بە زمانی ئەمڕۆ، کەسێکی شیعە بوو، خۆی بۆ خۆی حەزی ئەکرد ئەهلی سوننە بفەوتی. بەڵام ئەوە نابێتە عوزر. ئەگەر خەلیفەیەکی بەهێز هەبێت و بزانێت چی ئەکات و چۆن مامەڵە ئەکات. چەندین نامەی خوارزمشا هاتنە لای مستعسم، 15 ساڵ حکمی ئەکرد مستعسم. لە ماوەی ئەم 15 ساڵە بە چاوی خۆی ئیبینی هەموو ڕۆژێ سوچێ لە دەوڵەتی ئیسلامی ئەکەوێ، بە خەیاڵیان نەئەهات و بە باکی نەبوو. هەتاوەکو فتنە گەیشتە دەرگاکانی بەغدا، بڕیاریاندا سڵحکەن لەگەڵ هۆلاکۆیە. زۆر هەوڵیاندا، زۆر نامەیان گۆڕیەوە، هۆلاکۆ بە زۆر شت ڕازی نەبوو. لە ئەخیرە بڕیاریاندا کە خەلیفە ئەبێ خۆی بۆ خۆی تەسلیمکە. تەسەورکەن ئەوەندە لە کەناری بەغاوە نزیک بووبوونەوە، شوورەکانی بەغا ڕاگری نەئەکرد لە مەسەلەی تەتار و مەغۆل. ئەو تیرانەی کە ئەیان هاویش مسلمانان ئەیان هاویش لەوانیان ئەکوشت، ئەوان ئەیان هاویش لە مسلمانانیان ئەکوشت. حتا ئەڵێ خەلیفە جارێکی بوو بە ناوی عەرەفە کە زۆر کات قسەی خۆشی ئەکرد و لە مەجالیسا مەجلیسی خۆش ئەکرد، لە بەردەم خەلیفە تیرێکی بەرکەوت و کوژرا. اینجا خەلیفە هێشتا بە ئاگا نهاتەوە، هات پەنجەرەکانی کرد بە تەختە بۆ ئەگەر تیرێک هات ئەمجارە بەریان نەکەوێت. لەم کاتەیە جێیشی موسڵمانە لە ناو بەغدایە مەزەندە ئەکرا بە 100,000 جێیش لە ناو خودی بەغدا. ئەگەر ئەم 100,000 یەک بوونایە و هەڵمەتێکیان بدایە، کوشتارێکی زۆر گەورەیان لە تەتارە کرد و تەتار بە ئاسانی نەیەتوانی بێت، مەغۆل نەیەتوانی بێتە ناو بەغدا و بەغدا بگرێت. بڕیاریاندا سڵحکەن، شەڕ نەکەن. ئەم گەنجە موسڵمانانەی کە تیرێکیان ئەهاویشت ئەوانیشیان ڕاگرت. ئیبن العەلقەمی پێوتن کە هیچ تیرێ مەهاوێژن هەتاوەکو ئێمە سڵحەکەمان سەرکەوتوو بێ. ئەگەرنا هۆلاکۆ یەکێک لە گەورە پیاوەکانی بەردەسی لە بەردەمیە تیرە بەر چاوی کەوت و چاوی کوێر بوو.
ئەگە ناخۆ خەڵکی موسڵمانیش دەسەپاچە نەبوو، زۆر مجاهیدی پاڵەوان، زۆر کەسی گەورە لەناو ئەم ئومەتا هەبوو. خەلیفە قەراریدا بەغدا تەسلیم کە لەبەرەوەی خۆی و خەڵکی ناو بەغدا هەمووی سەلامەت بن لە شەڕی مەغۆڵ، چکە بیست بوویان کە مەغۆڵ چۆن شەڕ ئەکات چی ئەکا، هەر شوێنێک کە بەجێ ئێهێڵێ بە سوتایی بەجێ ئێڵێ، هیچ شتێکی تیا نایڵێ. بڕیاریاندا خۆیان تەسلیم کەن و جەهای شارەکە هەر هەمووی کۆ کرایەوە، هەرچی مەلایەک ناوی هەبوو، هەرچی قاریئێک ناوی هەبوو، محەدیثەکان، زۆرێک لەوانە کەسە با بڵێن قیادی و سیاسیەکان هەمویان کۆبوونەوە 700 کەس لەگەڵ خەلیفە چوونە دەرەوەی بەغدا. کە چوونە دەرەوەی بەغدا هۆلاکۆ قەراریدا تەنها خەلیفە و 7 کەس ببینێ، ئەمانی تریان جیا کردنەوە وردە وردە دەدە و سەد جیانەکردنەوە سەریان ئەبڕین، چۆن مەڕ سەر ئەبڕێ ئەوە سەریان ئەبڕین، هیچ دەسەڵاتێکیان نەبوو. 40 ڕۆژ تەتار و مەغۆڵ هێرشیان هێنا ناو بەغدا و بەغدایان داگیر کرد، 40 ڕۆژ خوێنیان ڕشت. زۆر کەس هەبوو، هەموو ئەوانەی کە دەوروبەری خۆی هەبوون 700 کەسە بوون. هاوێنەی سولەیمان شاه کە لەو کاتا خۆی و بەس عائیلەکەی خۆی چەکداری دەوری خۆی 700 کەس بوو، هەمویان یەک کوژان و سەر بڕن. کەمێک مقاومەی بچووک لەناو چەند گەنجێکیانە ڕوویدا و هیچی تر. لەناو بەغایە زۆر کەس خۆی شاردبووەوە، لەناو بیرەکانە زۆر کەس خۆی شاردبووەوە، لەناو دوکانەکانە زۆر کەس خۆی شاردبووەوە. بەغدا حەزارەیەکی زۆر گەورە بوو، 500 ساڵ خەڵکی موسڵمان معریفەت و عیلمیان لەناو بەغایە کۆ ئەکردەوە. تەتار بە هەمەجی خۆیان ئێستا ئێمە تەسەوڕەکەین ئەڵێن زێراب هەیە لە بە شوێنێکی پێشکەوتوی ئەزانین ئەڵێن زێراب هەیە. تەسەوڕکەن زێرابەکانی بەغدا لە ناو شارەکەی هەمووی سەری بەبەر دروست کرابوو، هەموو سەری نرابوویەوە، کەس ئەوەی نەبینی ئیلا لە شوێنێکە ئەگەر خەلەلێک دروست بە بەردەکانیان لا ئەبر چاکیانێک. ئێستا ئێمە ئەڵێن شۆستەمان هەیە، بۆ لەناو بەغدایە شۆستە نەبوو. ئێمە ئێستا ئەڵێن خەسەخانەمان هەیە، بۆ لەناو بەغدایە کە ئیبن بەطوطە باسەکە خەستەخانەیەکی وەها نەبوو کە لانی دەرونی نەخۆشەکانی حیساب بۆ ئەکرد. چەند کەسێک هەبوون لە وەقفی ئیسلامی، وەقفیان بۆ بڕابووەوە لە زەمانەی حەضارەتی ئیسلامیە. وەقفەکە لەسەر چی بوو؟ تەنها ئەهاتن لەگەڵ ئەم نەخۆشە هیچ کاریان نەبوو، دەوڵەت پارەی بۆ بڕی بوونەوە، ئەهاتن سەری ئەم نەخۆشیانە کرد، ئەیان و ئای ماشاءڵڵا ئەمڕۆ ئەم نەخۆشە وەسعی باشترە، دەموچاوی گەشتر بووتەوە. ئیبن بەطوطە سەرم سوڕ ئەمە کە چۆن ئەم نەخۆشانە بە نەخۆشیێکی زۆر کە نەفت ئەچونەوە ئەم خەستەخانە و بە ئاسانی ئاهاتنە دەرەوە. ئەڵێ هەندێک لە ئەو کەسانەی کە وەقفیان بۆ دابین کرابوو تەنها سەیری نەخۆشیان ئەکرد و یان و تۆ لای چ دکتۆرێک کێ تەبیبی تۆیە؟ ئەو تەبیبە فڵان کەس وەکو تۆ بوو چارەسەر بوو، تەنها بۆ ئەوی لایەنی معنەوی نەخۆشەکە بەهێزکن. چ جای لایەنی مادی و تەرتیبات و نظامی ناو خەستەخانەکە کە ئیبن بەطوطە ئەفەرمێ شوێنێکم بینی لەناو خەستەخانەکەیە پڕ بوو لە مجەوهرات و ئاڵتون بۆ ئافرەت. ئەڵێ سەرم سوڕما ئەوە چییە؟ بتەنەوە ئافرەتانەی کە نەخۆشن ئەم جلە جوانانە و ئاڵتونانە لەبەر ئەکەن بۆی لایەنی دەرونیان ئاسایی بێ. بەغدا حەزارەتێکی ئەوە گەورە. بەغداد خاوەنی بەیت الحکمە بوو، یعنی ئێستا ئێمە ئەگەر بمانەوێت مێژووی ئیسلام بخوێنینەوە ناتوانین. ئێمە مێژووی مسلمانان ئێستا لە بەردەستمانایە. تەسەوڕکەن ئێمە 1000 ساڵ حکممان کردووە، بەچی حکممان کردووە؟ کوە یاساکانی سیاست لە لای ئێمە؟ کوە کوتوبی سیاسەتی ئێمە؟ یەک دانەمان لەبەر دەسان نییە، دەست و پێیان بڕیوین. کوە لایەنی عەسکەرتاریەتی ئێمە؟ چۆن تەختیتەکانی جەنگی ئێمە کامانن؟ هیچمان لەبەر دەسان نییە. هەمیشە لە مێژووی ئیسلامیە مێژووی مسلمانان نووسراوە، فڵانە عالمی دینی مێژووی نووسراوە، فڵانە خەلیفە نووسراوە، فڵانە وەزیر نووسراوە، مێژووی ئیسلام نەنووسراوەتەوە. تۆ بڵێ نەنووسرابێتەوە ئەم ئومەتە گەورە عەزیمە ئەمەی فەرامۆش کردبێ. لە بابی وەقفی ئیسلامیە شێوازی داڕشتنی وەقفی ئیسلامی هیچ کتێبێکمان نییە لەسەری. ئەمیر و حەکیمەکان چۆن کارەکەن هیچ کتێبێکمان نییە لەسەری. هەموو ئەمانە باشە لە بەیت الحکمەیان نەبوون. 500 ساڵ بەیت الحکمە کتێبی تێکرا لە هەموو جۆرەکانی علوم. تەتار و مەغۆڵ هەمویان سووتان، بڕێکی زۆریان کردە ناو دیجلەوە. لەو کاتا تەتار و مەغۆڵ بەغدایان داگیر کرد، بەغدا 300 مەکتەبەی گشتی تیا بوو. طبعاً خۆشەویستانم ئەگەر شوێنە بتەوی هەڵسەنگاندنی زانستی بۆ بکەی، بزانی ئاسی زانستی چەند بەرزە، ئەبێ سەیری کتێبخانەکانی بنمونە سەیری کتێبخانەی هەڵەبجەکە بە هاچی مەلا و کتێبخانەی هەڵەبجە کۆی کەرەوە
ئەکاتە ژوورێکی کتێبخانەیەکی بەغدا ژوورێکی ئیتر بزانە ئاستی حەزاری ئێستا ئەڵێم ئێستا بزانە ئاستی حەزاری تۆ لەگەڵ ئەوەیە چەند دوورە نەوەڵا کتێبی هەموو کوردستان کۆکەرەوە ئەوەی کە تەواجودی هەیە هەموو کتێبخانە گشتیەکان و هەر هەمووی لەناو مەخطوطاتی سەدامی دووەلیە و نەبێ کە ئێستا ناوەکەی گۆڕا بە مەخطوطات بەغداد ئەدووەلی تەسەوەر کە یعنی تۆ لەکوێ حەضارەتە ئەگەر کتێب نەبێ لە شوێنێکە حەضارەت نییە و نەبی ئەنێ من لەم زەمانە هەموو کەس وا ئەزانێ ئەگەر با بڵێن مۆبایلێکی مواصفات و کۆمپیوتەرێکی مواصفاتی ئەوێتە زانە هەتا کتێب نەبێ نابیتە زانە بۆیە بەغدا هەموو جیهان لە ئەوروپاوە کەسێک بیرکەنەوە بە وڵاغ ئەکەوتە ڕێ هەتا ئەگەیشتە بەغدا بۆی سەردانێکی بەیت الحکمە بکات 4 کتێب لە کتێبەکانی بەیت الحکمە ببینێ زۆر عیلم هەیە بە نمونە ئێستا ئێمە باسی علمی مۆسیقا بکرێ یا فنون بکرێ ئێمە ئاڵێن هیچمان نییە ئەزان لە بەیت الحکمە باسی ئەو کتێبانە ئەکرێت کە تەنها موسڵمانان تەرجەمەیان ئەکرد و ئەیان نووسی لەباری مۆسیقا چۆن لێ ئەدرێ مۆسیقا بۆ نەخۆشی مۆسیقا بۆ خەوتن مۆسیقا حتا ئیبن سینا لە حیاتی خۆیان جارێک یەکێک لە ئەمیرەکان ئەیگرێت دوایی زۆری لێ ئەکاڵێ ئیلا ئەبێ مۆسیقا لێ بدەی ئەویش مۆسیقایەکی پێکەنین لێ ئەدا ئەڵێ هەمویان پێ ئەکەنین بەبێ ئیرادەی خۆیان بەبێ کەس هەست بە خۆی کە ئەڵێ دوای هی گریانی لێدا ئەڵێ ئەوەنە گریان خەریب و کولە بوون ئەوەنە فرمێسێک لە چاویان هاتە خوارەوە ئەڵێ دوای هی خەوی لێ هەمویان خەوتن بە حرەسەکانەوە ئیبن سینا مەجلیسەکەی بەجێ هێژ ڕۆشت تەسەوور کە ئاستی علومی ئیسلامی لە ئاستێکی زۆر بەرزە بەهۆی بەیت الحکمەوە هەر هەمووی لەناو ئەم موسیبەتە فەوتە خەلیفە دواتر کردیانە سجن حەشەم و کەسی بە دەورەوە نەماوە خۆی و تەنها ماڵ و مناڵی خۆشی بەجیا کراوەتە ناو قەفەزێکەوە سجنێک دواتر هۆلاکۆ پێوت ئەگەر بێت و لەگەڵما لە قەسری خەلیفە خەزێنەکانم بۆ بکەیتەوە کە کەس نەیەزانێ ئەو خەزێنان لەکوێن 500 ساڵ بوشتی تێکرا لە کوشتن ڕزگارە دەبێت لە ناو حاوشەی قەسر الخلافەیە خەزێنەکانی کردەوە مەغۆل ئەو هەموو شوێنیان داگیر کرد و بە حیاتی ئاڵتوونی سووری وایان نەبینی جلوبەرگی وایان نەبینی بوو شتی وایان نەبینی بوو هەمویان دەرهێنا ڕووی کردە خەلیفە مستعصم بالله پێوت خۆ من ئەگەر ئەمەم هەبوایە جیهانم پێ داگیرە کرد تۆ نەتوانی ئەمە بدەیتە جوندیەکانت هەتاوەکو پارێزگاری لە تۆکەن نەهێڵن من لە بەحری جێحۆنەوە لەو لای فورسەوە بێمە ئەمبەرەوە هەر لەوێ من ڕاگری نەگەمە بەغدا وتی ئەوە قەدەرێکە خوا هێناوێتە پێشەوە وتی مادام قەدەر ئەوهایە قەدەری تۆ ژیەتە پێشەوە کردێ سجنەوە نانی نەئەدای هەموو ڕۆژێ سینی ئاڵتوونی بۆ ئەناردەی و بیخۆ ئەمە بخۆ هەتاوەکو ڕۆژێک بڕیاری کوشتنی دەرکرد هێنایان بە پێی هەندێک ڕیوایەتەکان پێچیان لە فەرشێکەوە مەغۆل بەس قاچیان پیانە بە قاچپیانان کوشتیان تەسەوور کە خەلیفەیەک هەموو یا بڵێم نیوەی جیهان لە بن دەستا بێ هەموو عالەمی ئیسلامی بە وتەیەکی تۆ بجوڵێ دەرکی ئەم خەتەرە گەورە نەکەی لەناو ئەم فیتنە گەورە مەشغوڵی کاروبارێکی بچووک بچووک بی هەتاوەکو ئەوە بچووک بیتەوە بۆیە ئومەتی ئیسلامی سەرکردە و گەورە و عالیمەکانی هەر کاتێک بیریان زۆر گەورە بوو بێ زۆر دەروی گەورەیان لێکراوەتەوە بیریان بچووک بێ لە فیتنەی بچووکە مردوون زۆر بە زەلیلی مردوون خۆ زۆر کەس لە ئومەتی ئیسلامی خوای گەورە ڕوتبەی شەهادەتی پێ عەتا کردووە لە کاتی تەتار و مەغۆلیشا زۆر کەس خوای گەورە ڕوتبەی شەهادەی پێ عەتا کرد و شەهید بوو بەڵام هەدەف لە حیاتی ئینسانە ئایا شەهادەتە یا ژیانە لە پێناوی خوا ئێمە ئیماندار ئایا مردن لە پێناوی خوا گەورەترە یا ژیان لە پێناوی خوا هەمومان ئەزانین ژیان لە پێناوی خوا گەورەترە لە وتارێکە بە درێژی ئەو مەسەلەم ڕوون کردوتەوە باس کردو ئەلەم داستانە کە عەرزم کردن لە بابەتەکانی فیتنە ئەمەوێ ئەوە عەرزی جەنابتان کەم واللهی شەو ڕۆژ خەریکی خوێندنی قورئان چاوت کراوە نەبێ و دوژمنی سەرەکی خۆت نەبینی شەو ڕۆژ خەریکی خوێندنی فیقه و دەرسەکان بێ و دوژمنی گەورەی خۆت نەبینی تۆ کوێری لە فیتنە ئەبێ ئێمەی ئومەتی ئیسلامی چاو بکەینەوە ئەبێ چاومان ڕۆشن بێ بزانین چی ئەکەین دوژمنی خۆمان ببینین خوا معقولە ئێستا ئێمە بەشتانی زۆر بچووکی بچووکەوە ئەوە خەریکی یەکتر ئەبین لاواز لەگەڵ یەکترە تەسەوور کە ئەم هەموو زانای ئەزهەر تەخەڕوجەکە
لە چیا عمریان ئەفوتی لە چەند مەسئلەیەکی فقهی بچووکە کە تەواو بوو. جارێک لە خزمەت دکتۆر مستەفای زەڵمیا بووم، دەرەجاتی عالی بێ، جارێک میوانی ئەم مزگەوتەی ئێمەش بوو، خۆی گەورە عەفویکە، وتم ماوەسا من سرم لە زانایانی میسر زۆر عاجز بوو لێم لەسەر ئەم قسەیە، وتم سرم لە زانایانی میسر سوڕ ئەمێنێ ئەو هەموو زانا گەورەیە لە فقه هاونە بن، هەموو جوهودەکانیان چەند بابەتێکی فقهی بچووکە. طبعاً هەر یەکێک لەو زانا گەورانە بێنی ئەگەر بێت و کاری سیاسەتی ئومەتی بدەیتە دەست دەوەچێ بە ئاسانی بە بەڕێوە، کەچی مەشغوڵ ئەبێ ئایا دەستنوێژ بە ئافرەتەوە ئەشکێ یا ناشکێ دە کتێبی لەسەر نووسی، لایەکی تر ئایا ئەم کەلیمەیە لە قورئانە چۆنە چۆن نییە معناکەی چۆنە دووسێ کتێبی لەسەر نووسی. بەڵام سیاسەتی گشتی ئومەت تەبەن خۆ ئەمە کە عەرزتان ئەەکەم کافران و بێدینان زۆر ئیشیان لەسەر ئەمە کرد تاوامان لێ بکەن، تا عالم وا لێ بکەن دەست و پێ بەستن قاچی بەستن هیچی پێ نەکرد، مەشغوڵی کەن بەشتی لاوەکیەوە، شتانی زۆر بچووک عمری بفەوتێن. تەسەوڕکەن ئومەت ڕۆژێک لە ڕۆژان گەنجەکانی پرسیاریان ئەکرد کوێی ترماوە لە جیهانە ناوی هەبێ بۆ ئەوی ئیسلامی پێ بگەیەنین. ئەمڕۆژ پرسیاری چی ئەکرێ؟ ئایا لە پشت ئەم مەلایەوە نوێژەکرێ لە پشت ئەمەوە نوێژ ناکرێ؟ عقڵێتی ئێمە لەکوێ؟ ئومەتی ئیسلامی بەو گەورەیە لەکوێ؟ بزانن کە فیتنە هات چۆن تێ ئەکەوێن. ئێوە تەسەوڕ نەکەن ئێستا ئێمە لە فیتنانی لەبەرەوەی ناکوژرێن، ئێمە کوژراوین، ئێمە لە سجنین. هەموو جارێ بە دۆستانم ئەڵێم وەڵڵاهی ئێمە ئێستا بەو شێوازین، وەکو وەهایە ئێمە کەسێک لە سجنا بێ لە ناو سجنەکە 40-50 کەس داری لێ بدەن، فریاکەوێت دارێ 2 دار بگێڕێتەوە، هیچی تری پێ ناکرێت، ناتوانێت بیرکاتەوە لە دەرەوەی سجن چی ئەگوزەرێ. بۆیە زانایان زۆر کات دەفەرمون ئەو کەسێک کە لە سجنا بێ فتواکانیشی وەرناگیرێ، فتواکانیشی قوفڵن، چونکە دەرکی بچووک ئەبێتەوە، عەقڵی بچووک ئەبێتەوە، ناتوانێت گەورە بیرکاتەوە، لە ئاستی ئومەتە ناتوانێت بیرکاتەوە. قسەکەی مەولانام لە دەرسانی پێشوا عەرزکردن، سەگ بە سەگەتی خۆی بەردی تێبگرە پەلاماری بەردەکە نادا، ئەچێ پەلاماری ئەو کەسەدا بەردەکەی تێگرتووە. یەهود و نەسارا و مەجووس ئێمەیان خواردووە، ئێمەش لە بین یەکترە هەر جارەی یەکێکمان ئەکەنە بەرد و هەومان پەلاماری ئەدەین. ئێمە ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خەریکە 100 ساڵەی شکست بەسەرمانە تەواو ئەبێ، زەمەنی هەستانەوەی ئومەت دەست پێ ئەکە. کێن ئەوانەیە بنە بەردی بناغی هەستانەوەی ئومەت لەناو ئەم فیتنە گەورەیە؟ ئەگەر ڕەبتێکی بەهێزی لەگەڵ ڕەب العالەمینە نەبێت چۆن ئەبیتە بەردی بناغە بۆ هەستانەوەی ئومەت؟ ئەگەر مەشغوڵ بی بەشتی بچووکەوە چۆن ئەبیتە بەردی بناغە بۆ هەستانەوەی ئومەت؟ والله جاری وا هەیە ئومەتی ئیسلامی لەناو گرفت و ئاڵۆزیەکی زۆر گەورەیە، زانا و داناکانی بەشتانی زۆر بچووکەوە خۆیان مەشغوڵ کردووە، لاوە جوانەکانی هێزی لاوەکانی لەشتی زۆر بچووکە ئەڕوا لە بینی یەکترە تەواو ئەبێ. تەسەوڕ کە گەنجێکی ئێمە بێنە ئەبێ عەقڵی لەکوێ بێ، عەقڵی لە گوندێکا دابنێ، بزان لە گوندەکە تەجاوزەکە. ئەڵێ وەختی خۆی خادمێکە بوو لەگەڵ ئاغایەکە، هەمیشە خزمەتی ئاغاکەیە کرد، ئەڵێ جارێک ئەڵێ لە نێوان چەند شوێنێکا بوو چەند گردێکی تیا بوو، ئەڵێ لە گردێک چوو ئەولاترەوە، ئەڵێ وتی ئەمە هی کێیە؟ وتیان هی فڵان ئاغایە. وتی بۆ هی ئاغاکەی من نییە؟ وتیان ناوەڵ. وتی بۆ لە دوای ئاغاکەی منەوە ئاغایەتر هەیە؟ وتیان وتی دە قەسەم بەخوا قەز ناکەم بەلای ئاغاکەمە، تا ئێستا وام زانی بوو تەنها یەک ئاغا هەیە لەسەر زەویە، بۆ چونکە تەنها جوزئیەتی بچووکی شوێنی خۆی بینیوە. ئێمە زۆر کات تەنها هەڵەبجە ئەبینین، تەنها مزگەوتی شافعی ئەبینین، تەنها کوردستان ئەبینین. ئومەتی ئیسلامی گەورە ئەبێ چۆن هەڵسێتەوە، چۆن هەنگاو بنێ لە کاتەکانی فیتنەیە، چۆن ڕەبتی لەگەڵ خوایە بەهێزکە. طبعاً زانانی ئەم ئومەتە لە دوای ئەم 100 ساڵەی ڕوخانی خلافەتی ئیسلامیەوە هەموو هەنگاویان ناوە بۆی چۆن هەڵسینەوە. تەسەوڕکەن یابان شکا بە 50 ساڵ هەستایەوە، ئومەتی ئیسلامی خۆی گرتەوە، ئومەتی ئیسلامی 100 ساڵە خلافەتەکەی ڕوخاوە تەنها خۆی مەشغوڵ کردووە بەشتی بچووکەوە لە ناو خۆیە، نەیتوانیوە هەنگاوی گەورە بنێ، بۆیە فەوتاوە. تەسەوڕکەن پیاوێکی وەکو جەمالەدینی ئەفغانی حیاتی بخوێنەرەوە سیاسی وا لەسەر زەویە دەست ناکەوێت. جەمالەدینی ئەفغانی محەممەد عەبدە مەدرسەی ئیسلاح هەموو هاواریان ئەکرد ئەم ئومەتە ئەگەر بێت و وتاری مامۆسایانی ئاینی بەهێز کردی ئیسلاحی وەعزی دینی بکرێ هەمووی هەڵەسێتەوە. جەمالەدین ئەی فەرموو ئەگەر کەسە سیاسیەکان عاقڵ بن هەموو ئومەت هەڵەسێتەوە. جەمالەدین فەوتا، محەممەد عەبدە فەوتا، مەدرسەی ئیسلاح خۆی فەوتا.
ئومەت هەڵنەسایەوە. حرەکەی ئیخوانی کە دروست بوو لە دوای مەدرسەی ئیسلاحیەوە هەموو هاواری ئەوەی بوو ئەگەر ئەم ئومەتە پەروەردەیەکی جوان کرێ هەمووی هەڵەسێتەوە. مەدرسەی ئیخوان بەرەو پیری ئەڕوا نەیتوانی ئومەت هەڵسێنێتەوە. حرەکاتی جیهادی وتیان جێشمان بگاتە 12,000 ئیتر ئومەت ڕزگاری ئەبێت چونکە خۆشەویست فەرموویەتی ئەگەر 12,000 بن تەواو ئیتر ناشکێن، نەک 12,000 بوونە 100,000 و فەوتاش. عقەلاکانی ئەم ئومەتە مالک بن نەبی وتی عەقڵی ئەم ئومەتە ئینسان ئەگەر بکەوێت کە سەری بەرز کردەوە یەکەم جار سەری بەرزەکاتەوە، ئەبێ عەقڵی هەڵسێتەوە، فکری ئومەت هەڵسێنینەوە، ئەبێ فکری ئومەت جارێکی تر هەڵسێتەوە. مالک بن نەبی تەواو بوو ئومەت هەر هەڵنەسایەوە لە شوێنی خۆیانمە. مامۆستا سەعیدی نورسی زۆر هەوڵیدا بۆ ئینقاذی ئیمانی ئومەت. دواتر ئەتباعەکانی خۆی اختلافیان بۆ دروست بوو لەسەر مەسائلانێکی زۆر بچووک. هەموو هۆکارەکە ئەمەیە ئێمە لە کاتی فیتنا تەنها جزئێکی بچووک ئەبینین. وەکو مامۆستا نورسی ئەفەرمێ کافری ئێستا وەکو کافری جاران نییە، ئەمەندەی بە دەوری تۆیە، ئەمەندەی بە دەوری تۆیە نەخشە کێشاوە، بازنەی بچووک بچووک کێشاوە، تۆ لە بازنەکان دەرناچی. ئەتەوێت لە بازنەی مزگەوتی شافعی دەرچی ئێشکێنی ئەڵێ با تۆزێک گەورەتر بیرکەمەوە لە بازنەی هەڵەبجایەتی دەرناچی. ئەتەوێت لە بازنەی هەڵەبجە دەرچی لە سلێمانی دەرناچی، ئەتەوێت لە سلێمانی دەرچی لە کوردستان دەرناچی، دوای لە عێراق دەرناچی. ئەوەندە بازنەیان دروست کردووە بە دەور تا کافر و بێدین ناتوانی گەورە ببینی، بچووک ئەبینی. ئێمە ئێستا وەکو مێرولەیەک وان بەسەر دەستی هەر یەکێک لە ئێمەوە، باشە مێرولەیەک بە دەستی منەوە چی لە من تێ ئەگە؟ چ شتێک حاڵی ئەوێ لە من؟ لەوە ئەچێ ئەگەر زۆر خۆی مانووکە لە پەنجەی من تێبگا، تەواوی ڕۆحی ئینسان تێناگا و جوڵە و حەرەکە و جەستەی ئینسان تێناگا. ئێمە ئومەتێکی زۆر گەورەین عەزیزانم. کافران ڕۆژ بە ڕۆژ گرفتی گەورەتر و موسیبەتی گەورەترمان بۆ دروستەکەن. ئەبێ ئێمە چاوکەینەوە، ئەبێ ئێمە یەکمان بوێ. ئێمە بەشتی زۆر بچووکەوە ئەمانە یەکتر بتۆرێنین. زۆر طەبیعیە. طبعاً یەکێ لە شتە زۆر خەتەرەکان حرەکاتی جیهادی زۆرینەی کات یەکتریان کافر کردوتەوە لە بین یەکترە، لەبەرەوەی حرەکەیەکی تەکفیری بە قووەتیان نەبوو کە لە دەستەکانی تەکفیرە بە درێژی باسیەکە. تەسەوور ئەکەی ئەم حرەکەیە کە یەکتریان کافر کردوتەوە بۆتە سەبەبی قەتلی یەکتریش و کوشتنی یەکتریش کە فکرەکەش فکری ئەهلی سوننە نەبووە، فکرێکی خەواریجی بووە لە بینە، بەبێ ئەوەی دەرکی پێ بکرێ هاتوۆتە بینەوە. بۆیە ئەم ئومەتە ئەبێ گەورەتر لە ئێستەی بیر کاتەوە، دوژمنەکەی ببینێ نەک دوژمنەکەی بە دۆستی ببینێ. بۆیە عەزیزانم لەم زەمەنی فیتنا زۆر پرسیارم کردووە لە پیاوی گەورە گەورە ئێمە چی بکەین؟ کە فەقێ بووم هەمیشە ئەم پرسیارەمە کرد. هەر پیاوێکی گەورەم بینی بێ ئەم لێ پرسیوە، هەر مەلا و عالمێکم بینی بێ ئەم لێ پرسیوە. هەمویان دوو کەلیمەیان ئەفەرموو، ئەنو ئیمانی خۆت چارەسەری بە قووت کە هەمیشە علمی شەرعی بڵێرەوە، خۆت مەشغوڵ کە بە عیلمەوە، لەم دوانە ئینقاثەیە. ئێستا خۆم ئەڵێم سیان ئیمانی خۆت قایم کە زۆر بەهێز لەگەڵ خۆیە صادق بە ڕازگۆ بە، علمی شەرعی بڵاو کەرەوە، فتنەکانی دوژمنت ببینە. بەخوا ئەگەر فتنەکانی دوژمن نەبینی 1000 ساڵ خەریکی علم بێ هەر ئەفەوتی. زۆر عالمی گەورە و فەقیهی گەورە لەناو بەغدا فەوتان، زۆر قاریئی گەورە حافظی قورئان فەوتان. کە من باسی بەغدا ئەکەم ئەڵەم سقوڵی کرد، وا تەسەوەر بە کە شارێکی بچووک و سقوڵی کرد. لە زمانی هارونە ڕەشیددا سەبتی کوڕی ویستی ژن بێنێ، بڕیاریدا کۆتا قسەم لە خزمەتان ئەم بەسەر هاتە ئەبێ، بڕیاریدا کە ژن بێنێ، نێ ئەزانی چۆن ژن بێنێ، وتی من ژنە گەێنم هەموو قورئانی لەبەر. بڕیاریاندا جاڕیاندا هەر کچێک ئەیەوێ شوو بکا بە سەبتی و هەموو قورئانی لەبەرە با چرایە لە بەردەم ماڵەکەی هەڵبگیرسن دابگیرسن. 2000 و ئەوەندە چرا لەناو بەغا داگیرسا، تەنها ئەو کچانەی کە ئەنێ شوو بکەن بە سەبتی. ئەبێ چەند ژن، ئەبێ چەند مناڵ، ئەبێ چەند پیا و قورئانی لەبەر بێ. وتیان بەخوا چارەسەر نییە، نەوەڵا بە حەلێکی تر دانێن. وتیان هەر کەسێک هەموو قورئانی لەبەرە لەگەڵ موەطەئی ئیمامی مالیکە با چرایە دابگیرسن. سەیریان کرد 800 و ئەوەندە چرا داگیرسن. وڵاتێکی حەزارەتی ئەوە ئەکەوێ، پڕە لە حافظی قورئان و ئەکەوێ. بۆیە لەگەڵ ئیمان و لەگەڵ علما ناسینی فتنە ئێمە ڕزگارەکە. خۆیان داوا لێ ئەەکەم بە ناوی جوانت بە صیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت لە فتنەکان پارێزراومان کە یا رب العالمین. خۆیان داوا لێ ئەەکەین
بەڕەحمەت و کەڕەمی خۆت ئەم ئومەتە خۆی بخەرەوە سەر قاچەکانی خۆی یا رب العالمین. خۆی ئولفەت لە بینی دڵەکانمانە دروست کە یا ربی خۆی داوا لێ ئەکەین گەنجەکانمان پارێزراوکە یا رب العالمین. خۆی داوا لێ ئەکەین مەمان کەرە یاریەک بەدەستی کافر و بێدینانەوە یا رب العالمین. یا ربی خۆی داوا لێ ئەکەین ئیمانمان پارێزراوکە، خۆی ئیمانمان پارێزراوکە، خۆی ئیمانمان پارێزراوکە. یا ربی خۆی لەم دنیای دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ. یا ئیلاهی داوا لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت مەمان مرێنە یا ئیلاهی هەتا نەسڕەتی ئەم دینەی تۆ ئەبینین یا ئەکرەم الئەکرەمین. خۆی داوا لێ ئەکەین سیادەت و قیادەتی عالەم بۆ ئێمە بگێڕەوە یا رب العالمین. خۆی هەموو دڵەکانمان لە بینی پەنجەکانی تۆیە یا ئیلاهی داوا لێ ئەکەین دڵەکانمان یەکخە. خۆی دڵەکانمان یەکخە، ئیلاهی دڵەکانمان یەکخە. خۆی اختلاف لە بینی مسلمانانە مەهێڵە یا ئیلاهی داوا لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت بە کەڕەمی خۆت نێوچەوانمان بگرە بەرەو سەرکەوتن یا رب العالمین. خۆی ئێمە 100 ساڵە زەلیلی ئەبینین یا ئیلاهی، 100 ساڵە ژێردەستەی ئەبینێ ئەم ئومەتە یا ئەکرەم الئەکرەمین. خۆی داوا لێ ئەکەین بە گەورەی خۆت نەسڕەتمان پێ بەخشە یا رب العالمین. خۆی مسلمانانی جیهان لە میحنەت و لە زیلەت و لە ناڕەحەتیان یا ئیلاهی داوا لێ ئەکەین نەسڕەتی خۆتمان بۆ بنێرە یا ئەکرەم الئەکرەمین. لەم زیلەتە ڕزگارمان کە یا ئەکرەم الئەکرەمین. خۆی داوا لێ ئەکەین عەدالەتی خۆت بۆ سەرزەویمان بگێڕەوە یا رب العالمین. یا ربی خۆی داوا لێ ئەکەین لە گوناهی خۆمان و دایک و باوک و خزم و کەس و کارمان ببورە، لە گوناهی مامۆستا و قوتابیانمان ببورە. هەر کەسێ خزمەتێکی بەم دینەی تۆ کردو بە درێژایی مێژوو خۆی لە گوناهی هەمویان ببورە، دەرەجاتیان عالیکە، شەهیدەکانی ئەم ئومەتە قبولکە، صادقین و ئەولیا و صالحینمان لێ قبولکە بە حورمەتی گەورە پیاوانی ئەم ئومەتە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بە بەزەی خۆت خۆیە لەم زیلەتە ڕزگارمان کە. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خواهي قول لقناهي من يشوء وجبورين.